عەمری کوڕی مەعد کە زۆر کەمتان هەیە ناویتان بیستبێ. عەمری کوڕی مەعد یەکێ بوو لە موعجیزەکانی سەحابە، یەکێ بوو لە سوارچاکانی هەموو تاریخی عەرەب. عومەری کوڕی خەتاب ڕەزای خوای لێ بێ ڕۆژێک بینی لە خزمەت عومەری کوڕی خەتابە دانیشتبوو، عومەری کوڕی خەتاب خەلیفە بوو. سەیدنا عومەر پێی وت یا عەمر أخبرني عن أحيل من لقيت وأجبن من لقيت وأشجع من لقيت. تخوا پێم خۆشە لە ژیانی خۆتا بۆم بگێڕیتەوە کێ فێڵبازترین کەس بووە بەرامبەرت، کێ ترسنۆکترین کەس بوو بەرامبەرت، کێ ئازاترین کەس بوو بەرامبەرت. ئەم ڕیوایەتەی گێڕا، ئەم ڕیوایەتەی گێڕایەوە گوێ بگرن. ئەمە سەیدنا عەمر کوڕی مەعد، ئەمە سەیدنا عەمری کوڕی مەعدی یەکریبە ڕەزای خوای لێ بێ بەوە مەشهور. فەرمووی یا ئەمیر المؤمنین، جارێکیان لەشکرێکم پێ بوو هێرشمە کردە سەر جێگایەک، سوارچاکێک لە پێشمەوە بوو، ئەسباب و ئەدەواتی شەڕی هەمووی کامیلەن پۆشاو، سواری ئەسپەکەی بوو، شمشێرەکەی دەرهێنا. هاوارم لێکرد وتم یا فەتا خذ حذرک فإنی قاتلک لا محالە. هاوارم لێکرد وتم کورە خۆت بگرە، هۆشت لە خۆ بێ و هەرەت کوژم، دەرناچی لە دەستم. وتی بۆچی تۆ کێی؟ وتم عەمری کوڕی مەعدی ئەکربم. بێدەنگ بوو لەسەر ئەسپەکەی. فەرمووی ئەی سەیدنا عومەر وەڵاهی کە لێی نزیک بوومەوە سبحان اللە لەسەر ئەسپەکەی ڕوحی دەرچوو بوو لە ترس. ئەمە ترسنۆکترین کەسە کە دیوم. ئەمما فێڵبازترین کەسێکیش کە بینی بێتم، جارێک هێرشمە کردە سەر شوێنێک لە ناو چاڵاییەکە، کابرایەکم بینی ئەسپەکەی هەموو سیلاحی شەڕی پێوە بوو، هەموو شتێکی شەڕی پێوە بوو، کەچی خۆی لە چاڵێکە کۆشی هەڵدابووە. وتم دەرناچی لە دەستم و ئەتکوژم. ڕووی تێکردم وتی عەمر ئەتناسم، بەڵام کەی ئەمە ئینساف؟ من لە چاڵێکە ئەسپ و تفاقی شەڕم لێ دوورە، تۆ سوارچاکی، پیاوێکی ئازاشی، ئیستعدادی شەڕیشت هەیە، کەی ئەمە عەدلە؟ من لەم چاڵەیە عەهدێکم بدەرێ، پەیمانم بدەرێ دێمە دەرەوە، منیش وەکو تۆ سواری ئەسپەکەمە بمە، شمشێرەکەمە گرم بەدەستمە، شمشێرێکت لێ ئەدەم، شمشێرێکم لێ بدەرەوە. دوای ئەوەی کە خۆم پێچایە، ئەڵێ منیش وتم باش، ئیتیفاقێکی مەعقولە. ڕێگام پێدا و هاتە دەرەوە و جل و بەرگی لەبەر کرد و شمشێرەکەی هەڵنەگرت، سواری ئەسپەکەشی نەبوو. وتم چاوەڕێی چیت، بۆچی سواری ئەسپەکە نابی، بۆ شمشێرەکەت هەڵناگری؟ وتی جا من دڵنیام لەوە ئەمکوژی، جا بۆ ئەمە تۆ ئێستا لە هەڵوێستێکە یا پەیمانەکەت دەشکێنی، چونکە بڕیارمانە کە من هەموو شتەکان لەبەرەکەم، ئەنجا تۆ توانی شمشێرەکەم لێ بدەی. ئەڵێ هەر چاوەڕێیم کرد و نە شمشێرەکەی هەڵگرت نە سواری ئەسپەکەشی بوو، تروتم بڕۆ بەڕێی خۆتەوە واز بێت. ئەمە ئازاترین کەسێک کە بینیوی. ئەمیست هێرش بکەمە سەر قەوم، سەیرم کرد ویستم بە تاک بڕۆم ئەخبارەکەیان بدەم، سەیرم کرد لەو سەرەوە یەکێکی تر سوارچاکێک وەستا، لێی نزیک بوومەوە وتم چەکەکەت دانێ سوارچاک کورە ئەتکوژم. هیچ اهتمامی پێ نەدا بە قسەکەم. وتم ئەوە تۆ گوێت لێی نییە کەڕی، ئەو هەڕەشەی لە کێ ئەکەم کورە ئەتکوژم؟ ئاوڕێکی لێدامەوە سەیرێکی کردم و لاوبالی ڕووی کردەوە بەو دیوە. هاوارم لێ کرد وتم کورە قوڕت بەسەر ئەتکوژم. وتی ئاوڕی لێدامەوە ئەم جارە وتی بۆچی تۆ کێم کوژی؟ وتم عەمری کوڕی مەعدی ئەکربم. وتی ئەو پیاوە حەقیرە زەلیلە ترسنۆکەکەی. ئەفەرمێ ئەی سەیدنا عومەر زۆرم لە دڵ گران بوو، قسەکەیم زۆر پێ ناخۆش بوو کە ئاوا زەلیلی کردم و قسەی پێ وتم. بڕیارم دا وتم هەر ئەیکوژم و ئەبێ ڕووبەڕووشی ببمەوە. مردنم پێ خۆشتر بوو لەو قسانەی کە پێی وتم. وتی ڕووم تێ کردو وتم وەڵڵاهی یەکێکمان دەرناچێ، ئەبێ یەکێکمان یەکێکی ترمان بکوژێ لێرە. پێی وتم وتی کورە وەیل وەیل بۆ تۆ وەیل. ئێمە قەومێکین هیچ سوار هیچ کەسێکمان بەسە غەیری سوارچاکیەوە ناکوژن. ئێمە قەومێکین بە سوارچاکیە کوژرێ. کورە بڕۆ بەڕێی خۆتەوە عەمر. وتم وەڵاهی نا. یان ئەوەی خۆم بۆ ئەگری سێ شمشێرت لێ ئەدەم یا ڕم یا تیروکەوان یا تیرت لێ ئەدەم تۆش خۆت منیش خۆم ڕاگرم و تۆش سێ شمشێرم لێ دە یان ڕمم لێ. ئەگەر خۆم گرت ئەوە خۆ ڕاگرینەوە بۆ جەولەی دوو. ئەڵێ ڕازی بوو. وتم دابەزە. دابەزی و منش ڕمێکم ڕمەکەیم دابەزی و منش ڕمەکەم هەڵگرت. بە هەموو قووەتی خۆم ڕمەکەم کرد بەسەر سنگیا. کلکی ڕمەکەم کە ئاسن بوو چەمایەوە. ئەوەندە بە قووەت و بە هەموو تینی خۆم لێم دا. ڕمەکەی دەرهێنایەوە وتی لەگەڵ ڕمەکەی کە دەری هێنایەوە کلکی ڕمەکەی خۆمی کێشایەوە بە سەرما تاسام. ئەوەندە بە قووەت پێی کێشام هەر کلکەکەی پێ کێشا. وتم حەتمەن ئەمکوژێ. وتی ئاوڕی لێدامە وتی ناتکوژم. لێشت نادەم. بەڵام ئەگەر ڕازی بووی ئیتیفاقێکت لەگەڵ ئەکەم. وتم چییە؟ وتی من ئیشم لەگەڵ تۆ نییە و شەڕم لەگەڵ تۆ نییە. من هاتووم ئا ئەو خێمانە لە دوورەوە ئەبینی؟ وتم بەڵێ. وتی ئەو خێمە سوورەی لە ناوەڕاستیانە ئەیبینی گەورەیە؟ وتم بەڵێ. وتی من ئیشم لەوێ. یان ئەسپەکەم بگرە و وەعدیشم بدەرێ لێرە بی و ڕانەکەی هەتاکو ئەڕۆم ئیشی خۆم جێبەجێ ئەکەم، یا من لێرە ئەبم و تۆ بڕۆ بۆم بێنە ئەوەی کە پێت دەڵێم. پێم وتم نا، تۆ خۆ سوارچاکێکی ئازایت و خۆشە دەزانی چی دەوێ لەو خێمەیە، لەبەر من ئەسپەکەی تۆش ئەگرم و هی خۆشم و ئەوە وەعد بێ. بڕۆ. ئەفەرمێ ڕۆیشت. کاتێکم زانی لەولاوە ئافرەتێکی هێناوە، لایەکی مەڕەکانیشی هەموو هێناون، ئافرەت ئەڵێی ئەستێرەی ئەدرەوشێت. هێناوێتی و بە سورعەت هەردووکیان ژنەکەش وەکو ئەوەڕ. گەیشتەوە لای من و تۆزێک ڕۆیشتین وتی یان ئافرەتەکە پێش خۆمە دەم و تۆ بە دوا ماڵاتەکە بێنە ئەسپەکانیشمان پێ. یان لە دوا لە پێشمەوە بڕۆ یان لە دوا. وتم نا تۆ خۆ دەزانی بەرەو کوێ ئەڕۆین تۆ پێشکەوە و ئەو ئافرەتەش لەگەڵ خۆتە من لە دواوە ئاگام لێ بێ. ئەڵێ باشە بەڵام هەر وەختێک خۆڵ و تۆزی زۆرت بینی یا دەنگە دەنگت بینی فریام کەوە زوو پێم پێم ڕاگەیەن. ئەڵێ نەختێک ڕۆیشتین و خۆڵ و تۆزێکم بینی بەرز بوو بۆ هاتم پێم و دوتم خۆڵ و تۆزە و خەڵکە بین تی بگەڕێنەوە بزانە چەند کەسە گەڕام و وتم چوار کەس تی وەستا وەستا و ئافرەتەکەی دانا و وتی تۆش لەم لاوە گەر لە مەڕەکان هەتا ئەو چوارە نزیک بوونەوە سەیرم کرد پیاوێکی پیر و سێ کوڕ دیار بوو باوکێک و سێ کوڕەکەی باوکەکە وتی ڕووی کردە کابرای ئازا وتی کوڕم برازاکانی خۆت چەوسانە و مامی خۆشت ئازار دا. ئەو ئافرەتەی بردووتە داینێ و ئەو عارەمان مەهێنە لە کۆڵ. وتی ناهێڵم. وتی ناشتان دەم. بۆم نەهێناوە بتان دەم. ئەو ئافرەتە هەر بۆ منە. بە یەکێک لە کوڕەکانی وت وتی مبارەزەی لەگەڵ بکە. شەڕە شمشێر و زۆرانی لەگەڵ بگرە. ئەڵێ لەگەڵ بۆ یەکتر ڕاست بوونەوە ڕەفیقەکەی من یەکسەر کابرای کوشت باوکە بینی وا کوڕەکەی کوژە ڕووی کردە کوڕێکی تریان وتی کوڕم لە دوای عار و کوشتنی براکەتان کە خوێنی لەبەر چاوتانە ژیان چ سوودێکی هەیە یەکێکیکەتان بۆی دابەزن یەکێکیکەیان دابەزی و ئازاکەی ڕەفیقی من ئەویشی کوشت. پاشان کوڕی سێهەم هاتە پێش. کوڕی سێهەم هاتە پێشەوە و ئازاکەی ڕەفیقی من ئەویشی کوشت. سێ مەیت هەرسێکیان لەوێ کەوتبوو. ئەمجا باوکەکە خۆی هات. کە بە شمشێر بەرەو ڕووی یەکتری وەستانەوە، باوکەکە قاچی لە قۆڵی یەکێ لە مردووەکان هەڵکەوت و بە پشتا کەوت. ئازاکەی ڕەفیقی من کە پەلاماری دا، ڕمێکی لە جەرگی چەقان، ئەویش لە ژێرەوە چەقۆیەکی لە ورگ و ڕیخۆڵەی ئەم دا، هەردووکیان پێکەوە مردن. لە یەک کاتا پێنچ مەیتم بینی و ئەم ئافرەتەش بە دیار بوو. ڕووم کردە ئافرەتەکە و پێم وت وتم ڕووم کردە ئافرەتەکە و پێم وت وتم دیارە تۆ ڕزقی منی. وتی نا ڕزقی تۆ نیم، نە تۆ ئەناسم و نە تۆ من ئەناسی. شەڕە شمشێرێکم لەگەڵ ئەکەیت و ئەگەر مستەحەق بووی و پیاوەتی خۆت و ئازایەتی خۆتت نواند تۆ مستەحەقی شووت پێ بکە لە دوای ئەمانە بۆ تۆ. ئەگەر زاڵیش نەبووی ژن شوو بە شوو ژن شوو بە ژن ناکە. ئەڵێ هەر کە هات و شمشێری هەڵسوڕان پێم ودوتم بەس. ڕمی تاودا لەگەڵ ڕمەکەی تاودایم جارە ڕمێکم لێدا و کوشتم. سەیدنا عومەر ئەفەرمێ ئەی بۆچی کوشتت؟ ئەفەرمێ ئاخر ئەگەر من نەمکوشتایە ئەو منی ئەکوشت، لەبەرەو هەر ئەبوو بیکوژم.